دیارە ماوەیەکە پەتای سکچوون ڕشانەوە لە هەرێمی کوردستان بە تایبەتیش لە سلێمانی بڵاو بۆتەوە و دوێنێ وەزیری تەندروستی ڕایگەیاند کە حاڵەتەکان بەرەو هەڵکشان ڕۆیشتون و چەندین ڕێنمایی تایبەت بە خۆپارێزی لە پەتای سکچوون و ڕشانەوە یاخود مەترسیەکانی کۆلێرا بڵاو کراونەتەوە، تایبەت بە هۆشیاریەکان، ڕێنماییەکان و چۆن هاوڵاتیان بتوانن خۆیان بەدوور بگرن لە توشبوون بە سکچوون و ڕشانەوە. میوانداری زۆر بەڕێز دکتۆر سەفین عوسمان کە بەڕێزیان پسپۆڕی نەخۆشیە گوازراوەکانن لە ستودیۆی بەیانی کوردستان نیوزمانە. دکتۆر سپاس بۆ ئامادەبوونی بەڕێزتان، بەخێراتن. زۆر سپاس دکتۆر. هەڵبەتە دوێنێ ئەوەی ئاگادارین کە ئامارەکان بە تایبەتتر لە سلێمانی تایبەت بە پەتای سکچوون و ڕشانەوە ڕویان لە هەڵکشان کردو ئامارەکانمانمان پێ دەڵێن. بە دیاریکراوی ئەگەر باس لەوە بکەین هۆکاری ئەم بابەتە یاخود هۆکاری دروستبوونی سکچوون و ڕشانەوە بە تایبەتتر لە وەرزی هاوین و کاتی گەرمادا بۆچی دەگەڕێتەوە؟ بەناوی خوای گەورە سڵاوم بۆ بینەرانی کوردسات. پێم خۆشە ڕوونکردنەوەیەک بەم. پەتای سکچوونەکان ساڵانە هەر هەبوو، بەڵام هەڵچوونەکان لەم دوو ساڵی ئاخیردا بە تایبەتی دوای تەواوبوونی کۆرۆنا زۆر زۆرە. ئێمە تێبینیەکەین بە تایبەتی با باسێکی کۆلێرا بکەین. ئێستا ساڵی نەوەکان جارێک پەتایەک بڵاوبوونەوەیەکی کۆلێرا هەبوو، لە ساڵانی نزیکی 2007 2008 جارێکی دیکە هەبوو. بەس ئەوەی کە ناسروشتی ئێمە تێبینیەکەین ئەمە تقریبا 2 ساڵ لە سەر یەکەم پەتایە بڵاوبوونەوەی هەیە. ئەمە چیمان پێ ناخۆشە ئەگەر 2 ساڵ هەبێت و بێ بە ساڵانی داهاتوو، ساڵی داهاتووتر و داهاتووتر ئەم چی ئەنوێنێ؟ یعنی ئەمە شتێکی تۆزێ ناسروشتیە، ئەبن بە ناوچەیەک یا زۆنێکی باو، پێڵێن باو بە ئینگلیزی endemic ە. ئێمە حەزمان ناکرێ ئەڵێن ئەگەر سەبەبێک هەبێ، هۆکارێک هەبێ، سوتفە ساڵێک شتێک بڵاو دەبێتەوە، بەس ناکرێ بێ بە 2 ساڵ و 3 ساڵ و 4 ساڵ بەردەوام هەبێت. ئەمە شتێکی باو دەرەچێت وەکو وڵاتانی نیپاڵ و بەنگلادش و سریلانکا و ئەم شوێنانەمان لێ بەڕاستی. دکتۆر هۆکاری ئەمە دەستنیشان کراوە کە 2 ساڵ لەسەرێک بۆچی ئەم حاڵەتە بەم زۆرە یاخود بەم ڕێژە زۆرە بڵاو دەبێتەوە لە کوردستان؟ خۆی ڕاستەکەی ئەوەیە لەلایەن لایەنەکان و جهتی تەندروستیەوانێ ئەمە دەوترێ، بەڵام ئەمانە هەر لە کتێبە هاتووە کاڵێ سەرچاوی ئاو و خۆراکە، خواردەمەنی. ڕاستە ئەمە سەرچاوە سەرەکیەکەی کۆلێرایە، بەڵام ئایا دۆزیمانەتەوانێ ئەڵێن سەرچاوی ئاوەکانە، شمعەکانە، ئاوی بیرە یاخود خواردەمەنی ناپاک و دەستگێڕەکانە، ئەمانە ئێمە لۆمە دەکرێن. بەڵام ئایا بەدادەچون بڵێن سەرچاوەکە بدۆزرێتوانم بڵێن ئایا فلان ناوچە بۆ فلان زۆن بۆ لە ناو شارەکە لە فلان شارۆچکە، خۆی بەدواداچوونێکی زۆر زیاتر و وردتری دەبێت. یعنی ئێمە ئەگەر ساڵی پار و ئێستا بدۆزرایەتەوە شتەکانی چارەسەری تا حدێک ئاسانترتەوە، بەڵام ئەوەندە دەتوانم بڵێم تا ئەم کاتە تۆزێک ناڕوونی پێوەیە، تۆزێک ئاڵۆزە بدۆزرێتەوە کوێ. ڕاستە لەبەرەوەی بەناو شارەکە بە شێوازێکی منەظەمی نییە، زۆ زۆ بە وردی بڵاو بۆتەوانێ، ینی کە هاوڵاتیان و توشبوون و داتانێ وردەگیرێ لەیان دەپرسێت لە هەموو دانیشتوانی ناوچەکانی شاری سلێمانی، شە دەوروبەری شاری سلێمانی، بۆیە تۆزێک ئاڵۆزە بدۆزیتەوە کە لە چ point ێکایە. بەڵام خۆی ئەگەر ئێمە تێبینی بکەین هەر لە ساڵانی 2000 تا 2015 ڕێژەی ئەم پەتا درمیانە و میکرۆبیانە کە بڵاو دەبوونەوە ڕێژەیەکی تا حدێک دیار بوو، بەڵام لە دوای 2022 وانێ زۆر زۆر ئاڵۆزە. لە ساڵی 2022 دوای نەمانی کۆرۆنا بە دوای پەتای کۆلێرای قورسە، بە دوای ئەما چیترمان بۆ هات ئینفلۆنزا دەستی پێکرد لە مانگی 11 12 کە ژمارەی کەسی دیار بوونە قوربانی پێی. بە دوای دەستی پێکرد چیمان هەبوو پەتایەکی زۆر زۆر مانگ 1 تا مانگی 5 6 ئێمە ئەمان ژمار لە نەخۆشان نزیکی 10 بۆ 15 پەتا بڵاو بۆ ناو هاوڵاتیانە. بە دوای ئەمە پەتای هەوکردنی پەردەی دەماغ لە مناڵانە، ئەمەش زۆر ناسروشتیە. اینجا هەمدیس تێبینێک لەم ساڵ 2023 پەتای کۆلێرا جاری کە دوو سەرهەڵایەتەوە، ئەی بۆ مانگی 10 11 جاری کە پەتای ئینفلۆنزا سەرهەڵباتوانێ. ئەمانە هەندێک بەڵگەمان پێڵێ کە ینی ڕاستیەکەی کۆنتترۆڵکردنی ئەم نەخۆشیانە تۆزێ ئەستەم بوو گران بۆ لێرە لە هەموو وڵاتێکە هەیە. بەس هۆکاری ئەم ئەستەمی و گرانیە بۆچی کە لێرە نەخۆشیەک بڵاو دەبێتەوە و ساڵانە دووبارە دەبێتەوە و چارەسەرەکەیشی یا با بڵێین یەکەم هۆکارە بنەڕەتیەکە نادۆزرێتەوە تا دەستی بەسەردا بگیرێت، دووەم چارەسەرەکەشی زەحمەت دەبێت. ڕاستە، منیش ئەوە تێبینێکم بەدواداچوون ئەکرێت، لێکۆڵینەوە ئەکرێت، بەس بەڕێی من تاوەکو فترێکی معەن و کورتە، معەن و کورتە، ئەوەنی تاوەکو پەتاکە دیار نامێنێت و دڵی من و جەنابت و هاوڵاتیان ڕازی ئەبێت. بەڵام نادۆزرێتەوانێ. من سەرچاوەکەی چەندین جاریکە لەگەڵ هاوڕانی پزیشکانمان باسیەکەین، تێبینی ئەوە ئەکەین نەخۆشیەکە لەگە سروشتی لەگە کات و وەرزەکە کپ ئەبێتەوانێ، لەگە کبوونەوەیە ئیتر ئێمەش بێدەنگی لەکەین و بەدوای ناچین بزانین چی بوو بە تەواوەتی بۆی بنبڕ بکرێ، سەرهەڵانووی نەبێ لە ساڵانی داهاتوو کوتم نەبێ بە نەخۆشیەکی باو. ئەمە بەڕاستی شتێکی گونجاو نیە. من هەندێک جار شتێکی دیکەش ئەڵێین کە سەری بار و دۆخی ئابووری و سیاسی و کۆمەڵایەتی هاوڵاتیانێکی هەست دەکەم، یعنی ئەم شتانە من دایمە ئەڵێین ئەگەر وا بڕات 10 ساڵ تا 15 ساڵی کە لە ساڵی 2030 ئێمە وەکو وڵاتانم لێ کە ناوم هێنا بەنگلادش و نیپاڵ و سریلانکا و هەندێک وڵاتی ئاسیاوی کە ئەمانە تیا باون مستمر. ئێمە تەنانەت نەک نەخۆشی پەتای سکچونی کۆلێرا، تێبینی نەخۆشی سیل زۆر بووە، نەخۆشی ئەکیاسی مائی سی و جگەر و هەناسە و ئەمانەش زۆر بوون ناو هاوڵاتیانە. ینی چەندین نەخۆشی تی درمی زۆر زۆر بڵاوە لە ناو هاوڵاتیانە بەو ڕێژەیە نەبوو ساڵانی نەوەکان کە چەندین باری ئابووری هاوڵاتیانیش خراپتر بوو بەڵام لێکەوتەی زۆربوونی ژماری دانیشتوان تێکەڵبوونێکی زۆر زۆری هاوڵاتیان و بەڕاستی لانی تەندروستی ئەم کێشە و باری دارایی هەر هەموو حکوومەتەکە کە ئەمە هەمووی ڕێگرن بەڕاستی لەوانێ هاوڵاتی خۆشی هاوکار نەبێت ئێمە تێبینی بکەین هاوڵاتیەکی سادە بە زمانێکی پوخت ببین بچێتە ناو بازار و سنتەری شارەکانمان بۆ نە بازاری سنتەری بە دەرکی سەراو بەناو شارەکانە بڵاو بێتەوە ڕۆژانە تێبینی ئەکا کە هۆکارێکی ئەم شتە هەیە. یانی تۆ بچۆ ئەگەر 15 ساڵ لەمە پێش ناو بازار بینە باوەڕتان بێت زۆر زۆر پوختتر و کۆکراوەتر بوو بازارەکان ئێستا دەستگیڕێکی زۆر ینی بڵاوێکی زۆر ئەم چێشتخانە و خواردنگە و وەکردنەوەی تەنانەت ئێستا کە زانکۆ و پەیمانگا و قوتابخانە و حەزان و ئەمانەش هۆکارێکە بووی کە هەڵکشانەکە بەرەو زیاتر بچێت. ینی ئێمە پەتاک دروستە بوو لە مانگی شش حوتاوتمان بەشکم قوتابخانە و خوێندنگا و زانکۆکان داوام کۆتایی بێت کە بێتەوە ڕاستە کاریگەری هەبوو. بەڵام لەم کاتە ڕاستی کۆنترۆڵی قورسترە. باشە هەڵبەتە دکتۆر وەکو کورد وتەنی دەڵێت تازە چوتێتە بارودۆخەکەوە بەڵام لە سەرباری ئەمە کۆمەڵێک ڕێنمایی هەیە کە دەکرێت هاوڵاتی خۆی لێ بە دوور بکرێت و هۆشیارتر بێ لە ڕووی تەندروستی خۆیەوە بە دیاریکراوی هاوڵاتی چۆن بتوانێت ڕێنماییەکان جێبەجێ بکات ئەو ئەو ڕێنماییانە یاخود ئەو کردار و خاڵانە چین کە هاوڵاتی جێبەجێ بکات دوور دەبێت لە توشبوون بە سکچوون و ڕشانەوە. خۆی ڕاستەکەی کەمی ئاوی نیشتیمانی لە هەندێ ناوچە یەکێکە لە فاکتەرە گەورەکان بەکارهێنانی ئاوی بیر و دوو لەم وەرزە گەرمانە خواردنی دەرەوە بە تایبەت کە ئەمێنێتەوانێ لە ماوەی چەند کاتژمێرێکە ئەو خواردنە ئەگەر پیسبوونێکی تیاابێ واکە کە هەموو خواردنەکە بە تەواوەتی پیس بێت ئێمە پێیان باشە هاوڵاتی ئەگەر بتوانێت گران نەبێت لەسەری لەم فترانە کەونە خۆشانە بڵاو بنەوە ئاوی کانزای و ئامادەکراو بەکاربێنن ڕاستە هەندێک ئەمەش ینی سروشتی بێ لە ناو هاوڵاتیابی لە واقع ئابی. خەڵک ئاوی لێ بڕێ بە تەنکەری کڕێ نازانێ ئەمە لە چ شەمعەیەکەوە بەسمان شەمعە واتە بیرەکان لە چ بیرێکەوە لە چ سەرچاوەیەکەوەیەت ئەمانە فاکتەرن ئەگە بتوان خەڵک تۆزێک ئیلتیزام بکەن بۆی کە ئاوەکە یا بیکوڵێنێ هی خۆی زۆ زۆر ئاسایە سار بێتەوە بۆ خواردن ئەن تۆ ڕۆژێکە لە ماڵێکانە 20 لیتر ئاو نەخورێتەوانێ و نەگران نییە گە تۆ دوو مەنجەڵ بکوڵێنێت و دابنێ ئاوی کانزای بەکاربێنێ چونکە بەڕاستی کێکێک تووشە بێت باجەکەی زۆر زۆر قورسە ئێمە ساڵی پێشوو لە زاری پزیشکانی پسپۆڕی گورچیلەوە ئان و ڕۆژ هەبوو کە 20 کەس بە لە کارکەوتن و سستبوونی گورچیلە داخڵە بوو بە کۆلێرا بەڵام ئەم ساڵ خۆشببختانە تا ئەم کاتە کەمە ئەنی پار زۆر زۆر زیاترمانە بینی کە هاوڵاتی داخلی چاودێری وردە بوو گیانی لەدەست ئەفرای ناکەوتین بە دە سەعات نەخۆشە بۆ وەفاتی کرد لەو کاتەوە کە سکچوونەکە دەستی پێکرد بەڵام ئەم ساڵ بەو ڕێژەیە نیە ئێجگار تقریبا تا حدێک وەساوە ڕاست هەڵکشان هەیە بە پێی ڕۆژ بە پێی چەند ڕۆژێک تۆزێک هەڵکشانێکی و تۆزێ داکشێتەوانێ. بەڵام ڕاستی ئەگەر بتوانن ئاگاداری ئاو بن و دوو لە قوتابخانەکانە ئەمەیان لایەنی تەندروستی ئەبێ لەگەڵ لایەنی پەروەردە ئاگادار بن قوتابخانە و زانکۆ و پەیمانگا و حەزان و ڕەوزەکانە تۆزێک ئاگادار بن ئەم فەسڵە خوێندکاران چونەتەوە داوامەکانیان خواردنگە و ئەو شوێنانی کە لە ناو خەڵکی ئاسای پێڵێن حانوتەکان ئاگاداری ئەم شتانە بن. باشە بابەتێکی دیکە هەیە کە لەم چەند ڕۆژەدا زۆر باسی لەسەر دەکرێت خواردنی سەوزەیە. خواردنی سەوزە کە بە یەکێک لە فاکتەرەکانی دیکە وەکو سەرچاوە ئاویەکان دادەنرێت بۆ هۆکاری کە بەشێک لەو سەوزانەش سەرچاوەی ئاودانەکانیان پاک نییە. بەڵێ من حەزەکەم شتێک ڕوونکەمەوە لە پێشدا شتێکم وتم ئێمە بە دۆداچوون و لێکۆڵینەوە ئەکرێ بەس ناگەیتە point ەکە بڵێ فڵان شوێن بووە ئەکرێ من هەر لۆمی سەوزەکەکەم باشە ئەگەر دۆزیانەوانێ ڕاستە سەوزەی بەشێکی گەورەی شاری سلێمانی لەم ناوچەی تانجەرۆ بە ئاوەڕۆ ئاوەدرێ ئەمە شتێکی خراپ و پیسە. بەڵام خۆ هەموو ڕۆژێ هاوڵاتی بەکارێنێ چێشتخانە و ڕێستۆرانتەکان بەکارێ هێنن ئایا گەڕان لە ناو شاری سلێمانە بڵێن لەم پانزە ڕێستۆرانتە لەم zone ی ناو شەقامێکی شاری سلێمانە بڵاوبوونەوە زۆر بووە report ناکرێ ئەمە کە تۆ بتوانی ئیجرائاتێ بکەی ڕاستێکی ئەمە ئاسایە من هەموو کەسێکی ئاسایە توانێت بڵێ لە ڕێگەی گۆشتەوە نییە خۆ نەخۆشەکە لە ڕێگەی چێ سەوز و ئاوێ ئێ خۆ من ناکرێ هەر ئەمە بڵێمەوانێ کە لە کتێبە هاتوو بیڵێمەوانێ ئێ سەوزەکە کوێ ناوچەی تانجەرۆ پار ڕێگری لێکراوە هەندێک کێشە دروست بوو بەرکەوتنی ناوچەی شارەوانی و هاوڵاتیانی کە لەوێ ژیانیان لەسەر ئەوە بوو ئێ ئەم ساڵ چێ ڕێکارەکە کاتە پارکە بە بەتەواتی بنبڕ نەکراوە گوتم حل نەکرا ئەم ساڵ دووبارەی ئێ ساڵێکی دیکە و دیکە بێ بە نەخۆشیێکی باو بەڵێ مەکوتم ئەمە هەمان شتە ئەم پەتانە بە شێوازێکی ناسروش دێمە تێبینێکین پەتای هەوکردنی پەردەی دەماخمانە بوو پەتای خوێنبەربوونمان هەبوو پەتاکانی دیکە لە زیابوونە لەم دوو سێ ساڵەدا. یانی ئێمە وەکو ئەو وڵاتە هەژار و کەمدەرامەتانەمان لێ بەڕاستی لە دە ساڵ و پانز ساڵی داهاتووە ئەگەر بەم شێوازە بەس ئەوەندە لە فترەیەکە کە نەخۆشەکە بڵاوە گلەی لێ بکەین بەدواداچوونێکی کورت بکەین تۆزێک کپ بێتەوە بێدەنگ لێ بکەین و وازی لێ بێنین. باشە دکتۆر هەڵبەتە دواجار لەسەر هەندێک بابەتی دیکە تایبەت بە هەوڵەکانی پزیشکان و داواکاریەکانیان لەسەر لایەنی پەیوەندیدار قسە ئەکەین بەڵام دەمەوێت. باس لە ڕێنماییەکانە بمێنمەوانێ نەخواردنی با بڵێین ئەو خواردنانەی کە دانەپۆشراوە لەسەر عەربانەکان لە دەستگێڕەکانن و هاوکات خواردنی دۆ ماستە و ئەمانە تا چەندە ئەم کاریگەریە کەم دەکاتەوە؟ خۆی ڕاستی کەسێکی ژمارێکی بێشمار ژیانی لەسەر ئەوەیە بێ وا ڕاستی منەوە واقعی هاوڵاتیان نابین بەڵام ئەتوانرێت تۆزێک چاودێریان بۆ دابنێ بزانە ئایا لیژنێکی تەندروستی یا لیژنێکی قایمقامیە لیژنێکە ئەتوانێت شەوان بەسەر ئەم دەستگێڕانە بگەڕێ بە بەردەوامی و ئایا کۆنتترۆلی هەمووی بکە لەوانە تۆزە کارێکی گران و ئەستەم بێ هاوڵاتیان بەرەنگاریان بێتوانێ چونکە هاوڵاتی کە ژیانی لەسەر ئەوە بنا ڕێگە نادا ینی بە ئاسانی ئەم ئەتوانی ڕێنمایی بۆ دابنی خۆ ڕێنمایی دەچوو لە لایەن تەندروستی نووسرا بوو سەوزە و میوە و زەڵات و ئەمانە ڕێگە پێ نەدراوە قەدەغە کراوە لە ناو ڕێستۆرانتەکانە بەڵام ئێستا وەکو خۆیان هەیە. بۆچی ڕێگە هەیە ئایا چ فاکتەرێکە دێ فاکتەری لەوانەیە سیاسی کۆمەڵایەتی ئابووری لە پشتەوە بێ نەتوانی هەمووی جێبەجێ بکرێ بەڕاستی ئێ پەتاکەش ئەوە تا هەر هەڵئەکشێت ئێ فترەی سێ هەفتەیە ئەمە بەردەوام هەیە و هەر هەڵئەکشێت ئێ کەواتە ئەم ڕێنمایانە کە دەنگ دەرکرا یعنی خۆ تۆ هاوڵاتی پابەند نابێ پێوەی هاوڵاتیەک هەندێک دۆخی گوزەرانی خۆی هەیە ئەیخاتە پێش ئەوەی کە تۆ وا ئەزانێت سکچونێک و بە ڕۆژێک چاکەوێت پابەند نییە بۆی مهتەم نییە بۆی کە ئایا چەند هاوڵاتێک لەوانەیە گورچی لە کار بکەوێت لەوانەیە گیان لە دەست بدا ئەم شتە ئاسانی ئەگەڕێتەوە بۆ ناو ماڵەکەی خۆی یعنی ئەمە هۆکارە بەڕاستی ئەمە تۆرە نەخۆشێکی زۆر ژمارەیەکی بێشمان ڕۆژە 100 نەخۆش داخلی نەخۆشخانەیەکە ئەم نەخۆشانە پیسایان هەیە مە سروشتی ئینسان ئەچێتەوە کوێوە ناو بەکتریایە ئەچێت ناو مەجارەکە ئەچێتەوە ناو سەرچاوەکە ئاوی سەوزی پێدرێتەوە جارێک ئاگەڕێتەوە سانی سوڕێکە بەڕاستی من بەردەوامە بێت ئەگەر کەم نەکرێتەوە هەر هەڵئەکشێت. باشە دکتۆر هەڵبەتە وەکو پزیشکان درکتان بەمە کردووە کە ساڵانە ئەمە ڕوو دەدات و سەرچاوەکەشی دەستنیشان نەکراوە بە دیاریکراوی هۆکارەکە چییە چ point ێکە و ڕێگری لێ نەکراوە وەکو پزیشکان چۆن با بڵێ بە کۆی دەنگ کە باس لەوە دەکەیت لەگەڵ زۆرێک لە پزیشکانی دیکان بابەتە باس کراوە. فشارێک دروست دەکەن یاخود لیژنەیەک دروست دەکەن یاخود گروپێک دروست دەکەن تاکو ئێوە خۆبەخشانە بێت لەگەڵ لایەنی پەیوەندیدار بێ بگەنە point ێک لەبری هەموو ساڵێک ئەمە دووبارە نەبێتەوە هیچ هەوڵێکی لەو شێوە هەیە لەلایەن پزیشکەکانەوە؟ ڕاستی پێ بڵێم پزیشک بەشێکی زۆری کارەکەی کارە زانستیەکە لە ناو نەخۆشخانە وەی کامێنێتەوانێ هۆ بەو یەکە و بەشەکان ناو تەندروستیکە ئیشی خۆپاراست نەکەن لێش هات تیمی تایبەت هەیە بەس تیمەکە ئیمکانیاتی محەدەدە ڕاستی پێت بڵێم ژمارەی کارمەندی من لە ناو کۆبوونەوەکانە لەگەڵ بەڕێز بەڕێوەبەری گشتی و بەڕێوەبەری بەشەکان و بەڕێوەبەری خۆپاراستن دانیشتوین ژمارەکەی زۆر زۆر محەدەدە یعنی تیمێکە فرای ئەوە ناکرێت ناو شاری سلێمانە 500 کارمەندی هەبێت و بڵاوی کاتەوانێ و ئەمڕ ئەو هەموو نمونەی وەرگێ و توانا تاقیگەکان ئەوەندە زۆرین تۆتوانی بە هەزاران sample وەرگری بەڕاستی بی process یکەی ئەمە واقعەکە و ڕاستیەکەیەتی یعنی تیمەکان ئەگەڕێ من ئاگام لێ بەڵام کەم و کورتی ئیمکانیەت و توانای کەسی محددە ینی تۆ چۆ داوای دامەزراندن ئاگام لێ بۆ کە چەندین جار بەڕێوبەری گشتی خۆی و بەڕێوبەری فەرمانگەی تەندروستی خۆپاراستن کە داوای کردو و توێتی ژمارەی کارمەندمان بۆ زیاکەن ژمارەی تیمەکان زیاکەن بەڵام لە شوێنەکە دیاری کراوە ئەم دیاریکراوی ئیمکانیت بۆتە فاکتەرێک کە بەدواداچوونەکە وەکوتم سست بێتوانێ خاو بێتەوە و نەتوانی point ەکە بە تەواتی دوان یاسیان چ سەرچاوێک چ zone ێکە چ ناوچەیەکە دیاری بکەیت. بەڵێ. بەڵێ دکتۆر وەکو کۆتا با بڵێن قسەت ڕێنماییت بۆ هاوڵاتیان چییە؟ بەڕێی من بۆچوونی من یعنی هاوڵاتی دەتوانێت ئاوی بیر بەکار بێنێت ئەتوانێت ئاوی بیرەکەش بخواتەوە بەڵام بیکوڵێنێت ئەگەر ناتوانێت ئاوی کانزایی بکرێت لەوانەیە کە ئێمە شتێ بڵێن واقعبی لە ناو هاوڵاتیە شتێکی زۆر practical نەبێت کە تۆ ڕۆژانە هەموو هاوڵاتێک توانێت ئاوی معدەنی بکرێت و بێشومار موادی پلاستیک و سناعەکەی تۆ ناو ژینگە بەڕاستی ئاو کوڵاندنەکە سارکردنەوە کیشەکەت بۆ حەلەکە و دوو خواردنگەکانی دەر و دەستگێڕ و عەرەبانە و ئەمانە ئەگەر هاوڵاتی تۆزێک خۆی لە پارێزە یاخود کە ئەچێ خدای خواردنەکات بڵێ ئەم خواردنە نەماوەتەوانێ و دوو زەڵاتە کەمتر بەکاربێنێ سەوزەوات کەمتر بەکاربێ ناو خواردنەکە مانە فاکتەر بن هیچ نەوێ بۆ خاوکردنەوەی پەتاکە بۆی ئەو سوڕانی کەوتمان کەم بێتەوە کز بێتەوە بەڵام بن بڕ نابێ بە یەک ڕۆژ و دوو ڕۆژ. سپاس بۆ ڕوونکردنەوەکان زۆر سپاس بۆ سەفین عوسمان پسپۆری نەخۆشیە گوازراوەکان دووبارە سپاس بۆ بەڕێزتان.